ئەی خوشکی بەڕێز، ئەگەر حەز دەکەیت پیاوەکەت لێت بێزار نەبێت و لە لای پیاوەکەت خۆشەویست بیت و هەمیشە پیاوەکەت حەزکات لەلات دانیشێت، خۆت لەو 5 خاڵە بپارێزە. خاڵی یەکەم، ناڕاستی لەگەڵ پیاوەکەت مەڵێ، چونکە درۆکردن تەواو ڕووی جوانی ئافرەت ناشیرن دەکات. خاڵی دووەم، زۆر ڕەخنە لە پیاوەکەت مەگرە، بە تایبەت لەسەر شتی گچکە و کەمبایەخ، چونکە بەو کارەت تەواو پیاوەکەت بێزار دەکەیت. خاڵی سێیەم، پیاوەکەت بریندار مەکە و لە لای خەڵک زۆر ڕێزی بگرە، چونکە ئەگەر وات کرد لە لای پیاوەکەت گەورە دەبیت و هەروەها زۆر خۆشەویست دەبیت. خاڵی چوارەم، زۆر گومان لە پیاوەکەت مەکە و کاکە کامیڕەی چاودێری بەسەرەوە دامەنێ، چونکە ئەگەر وابکەی پیاوەکەت تەواو لێت بێزار دەبێت و حەز بە چارەت ناکا و حەز دەکا هەمیشە لێت دوورکەوێتەوە. خاڵی پێنجەم، هەڵە و کەم و کوڕیەکان بە چاوی پیاوەکەت دامەدەوە و ڕەخنە و گلەیەکانیشت ئەوەندە دووبارە مەکەوە، چونکە یەک جار شتێکە دووت جێگەی خۆی دەگرێت، بەڵام کە ئەوەندە دووبارەت کردەوە پیاوەکەت هەراسان دەکەی و سەرنجام خۆشەویستیتان نامێنێ و پیاوەکەشت لێت بێزار دەبێت. هیوان بەختەوەری و سەلامەتی هەموو لایەکتانە.